رێو ڕسمی ماڵاواییکردنی لیوا مەحموود بێسەری فەرماندەی لیوا یەکی سکرتارێتی سەرۆکمام جەلالە بۆ گۆڕستانی سەلیم بەگ. پێشمەرگە و فەرماندە و تێکۆشەر و کەسایەتی کۆمەڵایەتی لیوا مەحموود محەممەد مارف بێسەری دوای زیاتر لە مانگێک لە توشبوونی بە ڤایرۆسی کۆرۆنا ئێوارەی 22/11/2020 لە یەکێک لە نەخۆشخانەکانی شاری سلێمانی ماڵ ئاوایی کرد. دڵنیام ئەمڕۆ ڕوحی کاک مەحموود ئاسوودەیە شوێ گەڕاوەتەوە بەلای جنابی مام جەلال، چونکە لە دوای کۆچی دوای جنابی مام جەلال کاک مەحموود زۆر بێتاقەت و بێزار بوو لە ژیان. کاک مەحموود پێشمەرگەیەکی قارەمانی ئەم میللەتە بوو، لە هەموو شەڕ و نەبەردیەکان لە پێشی پێشەوە بوو، چەندین داستانی قارەمانەتی تۆمار کردووە. بۆیە لە خوای گەورە دەپارڕێمەوە کە ڕوحی کاک مەحموودی خۆشەویست بە هەشتی بەرینشاد بکە. کاک مەحموود هەموو لاوێتی خۆی لە پێناوی کورد و کوردستانە، تەمەنی خۆی بە ئەمانەتێکەوە لەسەر لە پشتی سەری هەڤاڵی گەورەمان برای بەڕێزمان جەنابی مام جەلال بوو. کەسێک ئەو ئەمانەتە بە هەموو کەسێک نەئەسپێردا، لەبەرەوە ئێمە کە ئیمڕۆ لێرەین ئەو ڕۆژگارە نەمان بیرەکەوێتەوانێ. یەکە بە یەکە هەمومان ئێمە لێرە دەستمان لەسەر دڵمانە بۆ خەباتی کاکە مەحموو، بۆ شەیدەکانی یەشێتی. بە ناوی خەڵکی کوردستان و پارێزگای سلێمانییەوە پرسە و پەژارە و خەم و ماتەمینی خۆمان بۆ کۆستی کۆچی پێشمەرگەی دێرینی دادەبڕاوی خۆنەویست و کەسایەتی کۆمەڵایەتی خۆشەویست و فەرماندەیەکی دیاری فەرماندەی گشتی هێزی پێشمەرگەی کوردستان برا و هاوکار و هاوسەنگەر و عزیز و خۆشەویستمان، پشتیوانی حکومەتی خۆجێی سلێمانی و پارێزگای سلێمانی و لیژنەی باڵای ئارامی سلێمانی و لیژنەی باڵای ئۆپراسیۆنەکانی پارێزگای سلێمانی بۆ بەرەنگاربوونەوەی کۆرۆنا فەرماندەی بەڕێز لیوا مەحموود محەممەد مارف بێسەری دەرەبڕین. لیوا مەحموود بێسەری فەرماندەیەکی بە دیسپلینی سەربازی هێزەکانی پێشمەرگەی کوردستان بوو. لە ژیانی پێشمەرگایەتی و بەرپرسیارەتیشیدا هەر ئەرکوو بەرپرسیارەتیەکشی پێسپێردرابێت دڵسۆزانە ئەرکەکانی سەرشانی بەجێهێناوە و خاوەنی کەسایەتیەکی خۆشەویست و دەمودەستپاک بووە. هەر ئەمەش وای کردووە ببێتە جێگەی سقە و متمانە و خۆشەویستی نێو هەڤاڵان و هاوڕێ و دۆستان و خزمانی. لە هەموو ئەو قۆناغانەی کە هەڕەشە بووە بۆ سەر گەلەکەمان، کاک لیوا مەحموود بێسەری و ئەو پێشمەرگانە و لیوای سکرتاریەت لە ڕیزی پێشەوە و قەڵغان و سپەری پاراستنی گەل و خاکی کوردستان بوون. بەداخەوە ئەم نەخۆشیە زەفەری پێبرد و ئەمڕۆڵە تێکۆشەرەی لەدەست سەندین. ئەتوانم بڵێم کوڕێکی جەنابی مام جەلالمان لەدەستدا، چونکە جەنابی مام جەلال لەبیرم دێ ئەو ڕۆژەی کە مامە حاجی فارس کاک مەحموو مناڵ بوو، گەنج بوو، تازە پێگەیشت، بە ئەمانەتدایە دەستی جەنابی مام جەلال. جەنابی مام جەلال وەکو کوڕەکانی خۆی پاش چەند ساڵێک لە کۆبوونەوەیەکی گشتیدا فەرمووی مامە حاجی فارس چیت دەوێ؟ کاک مەحموم کردووەتە کلیلی ماڵەکەی خۆم. سپاسی هەمووتانەکەین، سپاسی ئامادەمونتانەکەین کار لە هەوە ڕۆژەوە هەتاک و بە خاکسپاردنی لەگەڵمان بوون هیلاک بوون پێمانەوە. سپاسی لایانی حکومی و حیزبی ئەەکەین. لیوا مەحموود محەممەد مارف بێسەری لە ساڵی 1966 لەدایک بووە. نمونەی پێشمەرگە و فەرماندەی دڵسۆز و کارامە و جێگەی متمانی نێو هاوڕێ و هەڤاڵان و خزمان و دۆستان و بەتایبەتی خاوەنی کەسایەتیەکی نمونەیی و متمانەیی بووە لای هەریەک لە سەرۆکمام جەلال و هێرۆ ئیبراهیم مەحمەد. مخابن ئەم فەرماندە دڵسۆز و بە ئەمەکەی یەکێتی و ڕێبازەکەی مام بە پەتای نەگریسی ڤایرۆسی کۆرۆنا ئێوارەی 22/11/2020 و لە تەمەنی 54 ساڵیدا لە یەکێک لە نەخۆشخانەکانی شاری سلێمانی ژیان ئاوایی کرد. گۆران سیدنووری، گەلی کوردستان، سلێمانی.